سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ باس لەو زنجیرانە دەکەم کە لە ساڵی 2022 بینیمن و باشترینیان دیاری دەکەم. هەندێک لەو زنجیرانە دیاری دەکەم کە بەلای منەوە سەرنجڕاکێشترین بوون، هەندێک لەو زنجیرانەش دیاری دەکەم کە بەلای منەوە جێگای بێ ئومێدی بوون. لەوانەیە ئەو ڤیدیۆیە کەمێک تاخیر بێ لەبەرئەوەی کەوتوونەتە ناو ساڵی 2023، بەڵام ویستم تەواوی زنجیرەکان تا دەکرێت لە زنجیرەکانی کە لە ساڵی 2022 هاتوون سەیریان بکەم، ئەو کات ئەو ڤیدیۆیە بکەم و ئەو review ە باس لێوە بکەم. لەگەڵ ئەوەشدا ئەستەمە، پێم وابێ هەموومان دەزانین کە سەیری هەموو زنجیرەکان بکەیت. لانی کەم سەیری ئەو زنجیرانەم کردووە کە بەلامەوە سەرنجڕاکێش بوون، یاخود لانی کەم ئەو زنجیرانەی کە تا ئاستێک دەنگیان داوەتەوە و ناوبانگیان پەیدا کردووە سەیرم کردوون. هەوڵم داوە کە تا بکرێ سەیری زۆرینەیان بکەم، بەڵام لەگەڵ ئەوەشدا لەوانەیە زنجیرەی زۆر مابنەوە کە نەمتوانیبێ سەیریان بکەم. هەر بۆیەشە دەکرێ ئێوە لیستێکی جیاوازتان هەبێ یاخود ئێوە بڵێن ڕایەکی جیاوازتان هەبێ لەبارەی باشترین زنجیرەکان. جا با لە ژمارە دەوە دەست پێ بکەین. لەوانەیە هەندێکتان surprise بن کە ئەو زنجیرەی لە ژمارە دە دێت، لەبەر ئەوەی لانی کەم تەوەقوع دەکرا کە لە سێ یەکەمەکان بێ، بەڵام بەداخەوە نەیتوانی بگات بە سێ یەکەمەکان، لەگەڵ ئەوەشدا زنجیرەیەکی خراپ نەبوو. ئەو زنجیرەیەش بریتیە لە زنجیرەی The Rings of Power. تەبعەن وەک باسم کرد ئەو زنجیرەیە تەوەقوعی زیاتری لێ دەکرا، تەوەقوع دەکرا لە سێ یەکەمەکان بێ. بەشێکی زۆری خەڵک تەنانەت وایان دانابوو کە لەوانەیە یەکەم و باشترین زنجیرە بێ کە لە 2022 بڵاو دەکرێتەوە، بەڵام بەداخەوە نەیتوانی کە ئاوا بەهێز بێ بەتایبەت لە ڕووی چیرۆکەوە کە بێت بۆ یەکەمەکان. لەگەڵ ئەوەشدا وەک باسم کرد لە ڕووی visual ەوە زۆر جوان بوو. پێم وابێت جوانترین زنجیرەی 2022 بوو لە ڕووی پێشاندانەوە ئەوەی کە دەبینرێت دروستکردنی شارەکانە، visual effect ە یان هەر بابەتێک کە پەیوەستە بە بینین و بە چاوەوە پێم وابێ جوانترین بوو لەو بابەتەوە. بەڵام لەگەڵ ئەوەشدا خەلەلی زۆری هەبوو لە چیرۆکەکە، خەلەلی هەبوو لە بەرەوپێشچوونی چیرۆکەکە، یانی بەستنەوەی ڕووداوەکان بە یەکتری، کارەکتەرەکان پێم وابێ هۆکارێکی هەرە سەرەکی خراپی ئەکتەرە سەرەکیەکان بوو کە پێم وایە تا ئاستێک زنجیرەکەیان ساردوسڕ کردبوو، وایان کردبوو کە زنجیرەکە ئەو تامەی کە پێشتر لە Lord of the Rings هەبوو ئەو زنجیرەی لە دەستی بدات. جا بۆیەشە پێم وابێ ئەو زنجیرەی لە پلەی دە دێت. تەبعەن بۆ زنجیرەکە ئەوانەی ئاگەداری یوتیوبەکەی من بوون هەموو ئەڵقەکانی ئەو زنجیرەیە یەک بە یەک شیکردنەوەم بۆی کردووە، ئێستا لە یوتیوب بەردەستە دەتوانن بچن سەیری بکەن. زنجیرەی دووەم بریتیە لە زنجیرەی کۆری All of Us Are Dead یاخود هەموومان مردووین. ئەو زنجیرەیە جۆرێک لە surprise بوو بۆ من بە تایبەتی کە زۆر کەم سەیری زنجیرە کۆریەکان دەکەم یان لانی کەم کەمتر لە زنجیرە بڵێن ئەمریکیەکان سەیری زنجیرە کۆریەکان دەکەم، بەڵام ئەوە بوو کە زنجیرەکە تۆزێک ناسرا، لە سایت و شتەکان بڵاو کرایەوە، باسی لێوە دەکرا، لە Rotten Tomato rating ێکی باشی هێنا، لە IMDb خەڵک بە دڵیان بوو، rating ی باشیان پێدا، بۆیە ویستم سەیری بکەم. جا ئەوەش کە زنجیرە زۆمبیەکانن دەتوانم بڵێم خۆم زۆر کەیفم پێیان نایەت، تەنانەت زنجیرە بەناوبانگەکانی زۆریان نەبینیوە، بەڵام هەندێک شت بە تایبەتیش لە جیهانی کۆریا هەندێک شت وەک ئەوەیە کە تایبەت بێت بەوان. زۆمبی یەکێکە لەو بابەتانەی کە کۆریەکان زۆر بە جوانی دەتوان بیگەینن. ئەوەی کە بینیم بەڕاستی زنجیرەیەکی زۆر جوان بوو، زنجیرەیەک ڕاستە بیرۆکەکەی ئەوە بوو کە ناو قوتابخانە و شت بوو، وەکو بیرۆکەی قوتابخانە زۆر جیاواز نەبوو، بەڵام کە هەر زوو لە ئەڵقەی یەکەمەوە یەکسەر ڕووداوەکان دەست بە حەماس و جۆش خرۆش دەکەن، دواتر زۆربەی ڕووداوەکان ناو قوتابخانەکە ڕوودەدەن، لەگەڵ کۆمەڵە قوتابیەکداین و focus مان تەنیا لەسەر ئەوانە، تەنانەت لە ڕووی visual و شتیشەوە زۆمبیەکان زۆر بە جوانی دروستکراون، ئەوەی کە حەماسەتت پێدەدا لە هاتنی زۆمبیەکان و هێرشەکان و ئەو بابەتانە، مۆسیقا بە هەمان شێوە زۆر کاریگەری هەبوو بەسەر زنجیرەکە. تەبعەن بۆ ئەو زنجیرەیەش review م کردووە، ڤیدیۆیەکم هەیە لە یوتیوب دەتوان بچن لەوێ سەیری بکەن، لەوێ دەتوان بڵێم بە گشتی گشت خاڵە لاواز و بەهێزەکانم باس لەوە کردووە. بەڵام ئەو زنجیرەیە زنجیرەیەک بوو کە بە جدی چێژم لێ بینی. لە پلەی هەشتەم زنجیرەی Anti-Hero دێت کە بریتیە لە زنجیرەی The Boys وەرزی سێیەم. بەڕاستی وەرزێکی زۆر ناوازە بوو، وەرزێکی زۆر تایبەت بوو. ئەو دەتوانم بڵێم دڕندەییەی کە لە وەرزی یەکەم بینیمان، لە وەرزی دووەمیش تەبعەن بینیمان ئەوە، بەڵام لە وەرزی یەکەم زۆر بە جوانی بوو، پەیوەست بوو بە چیڕۆکەکە، پەیوەست بوو بە ڕووداوەکان، ڕووداوەکان زۆر بە جوانی دەڕۆیشتن. هەمان شێوەمان لە وەرزی سێیەم بینیەوە. هەندێک background story هاتە ناو چیڕۆکە کە وایان کرد زیاتر بڵێین چیڕۆکەکە معقد بکات و ئەو معقدیە وای کرد کە کارەکتەرەکان بکەونە حاڵەتی بڵێین ئاڵۆزترەوە، هەر بۆشە زنجیرەکەی خۆشتر کرد. یانی دەبین تەنانەت هەندێک حاڵەت کە بڵێین هەندێک کارەکتەر لای یەکتریشن، بەڵام لەم زنجیرەیە زۆر ئاڵۆزی لە پەیوەندی نێوان ئەو کارەکتەرانەدا کەوت، هەر بۆیە سەرنجڕاکێش زیاتر بوو. شەڕی نێوان خراپەکارەکان دەبینی چەند لایەنێک هەموویان خراپن بەڵام هەموویان لە یەکتری دەدەن. تۆش پێت خۆشە یەکێک براوە بێ ها یانی لایەنگری خراپەکارێک دەکەی لایەنگری باشێک دەکەی یانی من پێم وایە ئەو زنجیرەیە یەک لەو زنجیرانەیە کە تۆ نازانی لایەنگری کێ بکەیت لەگەڵ ئەوەشدا پێم وایە هەموومان لایەنگری هەمووانین یانی بە جۆرێک لە جۆرەکان لەبەر ئەوەی خۆیان خراپەکارن ها خراپەکاریش زۆر جا بە تایبەت کە کاریزمای هەیە زۆر کەس لایەنگرێتی ئەو زنجیرەیەش وایە یانی ئەوانەی کە خراپەکارن تەبعەن هەموویان دژە hero ن بەڵام بەدەست خۆت نیە تۆ لایەنگری یەکێکیان دەکەی یانی زۆر کات دەبینی کە کەسایەتێک تەنانەت لە زنجیرەکەش خراپە نەک بڵێن کە motive و هاندەرەکانی خراپن بەڵام لە زنجیرەکەش خراپە زۆر جار هەیە لەوانەیە تۆ لایەنگری بکەیت ئەمە یەکێک بوو لە تایبەتمەندیە هەرە جوانەکانی ئەو زنجیرەیە و وەرزی سێیەمیش ئەوەی زۆر بە جوانی وەک بڵێن بوژاندەوە. لە پلەی حەفتەم زنجیرەیەکی نوێ دێ کە کورتە زنجیرەیەک بوو زنجیرەی Blackbird ئەو زنجیرەیە پێم وابێ لە ڕووداوێکی ڕاستەقینەوە وەرگیراوە باس لە گەنجێک دەکا کە بڵێین گەنجێکی ئەها ئالوودەی مادە هۆشبەر و تەنانەت وابزانم کاری فرۆشتنی مادە هۆشبەر و چەک و شتی وا دەکات هەر بۆیشە بەندیخانەی بۆ دەبڕێتەوە ئەوەیە کە دەستگیر دەکرێ ئەو سزای کە بۆی دەبڕێتەوە جۆرە سزایەکی سەیرە ئەوەیە کە دەنێردرێت بۆ لای کەسێکی تر کە بەند کراوە ئەو کەسە پێشتر دانی بە تاوانێک داناوە بەڵام شوێنی بڵێین ئەو تاوانێک کە لێی ئەنجام داوە یاخود ئەو کوشتنە و شتانێک کە ئەنجامی داوە کەشفی نەکردووە و دانپێدانانەکە تۆزێک گوماناوییە. دەینێرنە لای ئەو کەسە لە بەندیخانە هەردووکیان بەیەکەوە دەبن بە هیوای ئەوەی کە بتوانێت ڕاستییەکانی تەواو لێ کەشف بکات. جا پەیوەندی ئەوە لەگەڵ ئەو تاوانبارە زۆر سەیرە یانی پەیوەندیەکی هاوڕێیانە دروست دەبێ پەیوەندێکی زۆر جیاواز دروست دەبێت لە ناو زنجیرەکە چەندان بڵێن twist و چەندان گۆڕانکاری لە ناو زنجیرەکە ڕوودەدەن کارکتەری خراپەکارەکە هیچ کاریزمای نییە وەکو کاریزما بەڵام کە خراپەیەک دەکا بەدەست خۆت نییە تۆ لە پشت کامێراکەوە وەک ئەوەیە کە لێ بترسی کارکتەرێکی وەک بڵێن هێمن کارەکتەرێکی ئاوا ئەگەر سەیری بکەی زۆر بێتاوان دیارە بەڵام کە لە چیرۆکە دەچیتە پێشەوە تێدەگەی کە کەسایەتیش چەندە خراپە بە هەمان شێوە ئەوەی کە پاڵەوانەکەیە کەسایەتیش چەندە خراپ بوو کە دەستگیر کرا و ئەوەیە بەندیخانەی بۆ بڕاوەتەوە بەڵام هەشتا شتێ دەگەی کە شتانێک هەن لە ناخی بەرەو باشە دەیجورێنن جا ئەو دوو بابەتانە تێک دەگیرێن لە بەندیخانەش چەندان ڕووداویان بەسەردا دێت، چەندان بڵێین کێشمەکێشم بۆ هەردوولا دروست دەبن، هەر بۆیە ئەو بابەتەی کە دەکەون ناو بەندیخانە و هەموو focus ەکە لەسەر بەندیخانەیە وای کردووە کە چێژی ئەو زنجیرەیە زۆر بێت، یانی وای کردووە کە حەماسەتێک بە چیڕۆکی زنجیرەکە بدا، هیچ ئەڵقەیەک وات لێ ناکات کە وەڕس ببی، هەموو ئەڵقەکان twist و گۆڕانکاریان تێدایە لە چیڕۆکەکە. لە پلەی شەشەم دووبارە زنجیرەیەکی کۆری دێتەوە کە ئەمەیان زیاتر لەوەی پێشتر باسم کرد surprise بوو لەبەر ئەوەی ئەمە ئەسڵەن هەر بیرم لێ نەدەکردەوە سەیری بکەم هاوڕێیەکی زۆر نزیکم پێشنیاری کرد گوتی سەیری ئەو زنجیرەیە بکە من ئێستا سەیری دەکەم بەڕاستی زنجیرەیەکی ناوازەیە جا لە هەمووی مهمتر زیرەکی و عەبقەری کۆریەکانی پیشاندا لە بابەتی نووسینی چیرۆک بە تایبەتیش نووسینی چیرۆکی نهێنی ئامێز یانی ئەو هەموو نهێنیە تێکەڵاو دەبوو دەبینی ڕووداوێک ڕوو دەدات دەزانی کێ ئەو کارەی کردووە ئەو کێ ئەو ڕووداوە بۆتە هۆکاری ئەو ڕووداوە. تەبعەن چیرۆکەکە باس لە کوڕێک دەکا کوڕێکی گەنج کە تاوانبار دەکرێت بەوەی بڵێین سەرکردەی کۆمەڵەیەکی عەسابە و تێکدەرە دەنێردرێت بۆ بەندیخانە لەوێ هەوڵدەدات کە بێتاوانی خۆی بسەلمێنێ، بەڵام ئەوەیە کە لەناو بەندیخانە چەندان ڕووداوی سەیر ڕوودەدەن کە هەندێکیان دەگەڕێنەوە سەر ئەو کە پێشنیاری ئەوە دەکەن کە لەوانەیە ئەو Big Mouth بێ، ئەو بە جدی سەرکردەی عەسابەکان بێت. لە هەمان کاتدا چەندان نهێنی تر هەیە کە ئەگەر ئەویش نەبێ گومان بۆ کەسانی تر دەچێ، یانی لە یەکەم ئەڵقە یاخود بڵێین لە ئەڵقەکانی سەرەتای زنجیرەکەوە تا کۆتاییەکەی تا ئەوەی کە نهێنیەکان تەواو ئاشکرا دەبن، تۆ هەر نهێنیت لە مێشکدایە هەر دەڵێیت نە ئەوە کارەکتەرە بڵێین ئەوەیە کە کارەکان ئەنجام دەدەن یان ئەوەی تر کارەکتەرێکی خراپە یان ئەویان کارەکتەرێکی باشە ها یانی گومانت لەسەر هەموو کارەکتەرەکان هەیە بە تایبەتیش کە focus ی ئەو زنجیرەش بە هەمان شێوە زۆربەی لەسەر بەندیخانەیە یاخود دەتوانم بڵێم بەگشتی هەمووی لەسەر بەندیخانەیە هەر بۆیە ئەو کارەکتەرانێک کە لەناو بەندیخانە دەبینی هەموویان جێی گومانن جا بۆش ئەو دروستکردنی ئەو نهێنی و ئەو گومانە پێم وابێ یەکێک بووە لە باشترین زنجیرەکان کە بابەتی نهێنی زۆر تێدابێ. لە پلەی پێنجەم زنجیرەی Stranger Things وەرزی چوارەم دێت. من خۆم وەرزی پێشتر ئەوەندەی ئەو وەرزە زۆر بەدڵم نەبوو، وەرزی سێیەم دەتوانم بڵێم کەمێک سارد و سڕتر بوو لەو وەرزە، یانی کەمێک بڵێین حەماسەتم بۆی کەمتر بووبووە، بەڵام ئەم وەرزە بە تایبەتی لە ڕێی کارەکتەری ڤاکنا. کە کارەکتەری خراپەکار بوو، بەڕاستی خراپەکارێکی زۆر زۆر ناوازە بوو، یەکێک بوو لە باشترین خراپەکاری ناو زنجیرەکان لە ساڵی 2022. کاریزمایەکی زۆر، چیرۆکی دروستبوونەکەی زۆر زۆر کاریگەر و زۆر زۆر بەهێز بوو، یانی زۆر جار دەبینین چیرۆکی دروستبوونی کارەکتەرە خراپەکارەکان زۆر جوان نییە، هەر بۆیەشە لەوانەیە لە کاملی مۆتیڤی ئەو خراپەکارانە بگۆڕێت، یانی کامل بڵێن چیرۆک و شتەکانیان یاخود تەنانەت زنجیرەکەش بەگشتی کار تێ بکات و وا لێ بکات کە تا ئاستێک لە بەردڵ بکەوێت لەبەر ئەوەی چیرۆکی دروستبوونیان بەهێز نییە. بەڵام بە پێچەوانەوە ڤاکنا چیرۆکەی زۆر بەهێز بوو، لە لایەش تر گەڕانەوەی ئیلێڤن و کۆمەڵەی سترەنجەر ثینگس بەگشتی ئەوانەی کە کۆمەڵە هاوڕێیەک ئەو کە کارەکانیان بەیەکەوە ئەنجام دەدا، لەولاوە دایکی ویڵیام ئەوانە کە چوون بۆ ڕووسیا سەرکەشیەکانی ئەوان زۆر جوان بوو، یعنی بەگشتی پێم وابێ وەرزێکی زۆر جوان بوو، بوژانەوەیەکی زۆر باش بوو کە پێم وابێت تا ئاستێک ئێمە هینا ئەو هەستەی کە لە وەرزی یەکەم هەمان بوو. جا گەر سەیری ئەو لیستەتان کردبێ سترەینجەر ثینگس هی نێتفلێکس بوو، ئەوانی تر پێم وابێ All of Us Are Dead ئەویش هی نێتفلێکسە دڵنیا نیم ئەوەی کە نۆیەم بوو بەڵام تەنیا سترەینجەر ثینگس لێرە هی نێتفلێکسە ئەویش وەرزی چوارەمیتی بۆیە شتێکی نوێ نییە بەڵام نێتفلێکس عادەتێکی هەیە ڕاستە ساڵانە دەتوان بڵێم بە دەیان زنجیرەی خراپی هەیە بە دەیان زنجیرە هەن کە بێ هیواکەرن هەندێکیان دواتر لە خراپەکە ینی بڵێن ئەو زنجیرانێک کە بێ هیواکەر بوون باسیان لێوە دەکەم بەڵام سەرباری هەموو ئەوانە دەبین لە ناکاو زنجیرەیەکی زۆر باشی نوێژ دەردەهێنێت. ئەو زنجیرەیەش باشترین زنجیرەی چوارەمی من بوو کە بریتیە لە زنجیرەی وێنزدەی. ئەگەر هیچ زنجیرەیەک surprise ی نەکردبی لەو دواییانە پێم وابێ زۆربەمان بە زنجیرەی وێنزدەی surprise بووین. تەبعەن کە trailer ەکەی هات من خۆم یەکسەر ئەو بیرۆکەیەم بە مێشکدا هات کە نەخێر ئەو زنجیرەیە هی ئەوە نیە سەیر بکرێت. لەبەر ئەوەی نە ئەنیمەیشنەکانی ئادەمس فامیلی زۆر بەدڵم بوون نە پێشتریش متابەعەی بەرهەمەکانی پێشترم کردووە هەر بۆیە زۆر مەراقی چیڕۆکی ئەو خانەوادەیە بە گشتی نەبوو. بەڵام زنجیرەکە هات یەکسەر هەر کە بڵاو بوویەوە یعنی ناوبانگێکی باشی پەیدا کرد. یعنی زۆر surprise بووم کە لە ماوەی چەند ڕۆژێکی کەم یاخود بڵێن چەند سەعاتێکی کەم ئاوا ناسرا. بۆیە هاوشێوەی ئەو خەڵکە زۆر مەراق بووم. پێم وابێ دوو ڕۆژ دوای ئەوەی کە بڵاو بوویەوە و لە نێتفلێکس بەردەست بوو سەیری زنجیرەکەم کرد. ئەم زنجیرەیە جۆرێک لە جیهانی هاری پۆتەری پیشان دامەوە، یانی لە review خۆش کە لە یوتیوب بۆم کردووە باسم کردووە ئەم زنجیرەیە جیهانی هاری پۆتەر بوو تۆزێک تاریکتر بوو یانی هەستم دەکرد بە هەمان شێوەی ئەو قوتابخانەیە باس لە چەند هاوڕێیەک دەکات یەکێکیان کارەکتەری سەرەکیە ئەوەی کە کارەکتەری سەرەکی تۆزێک مەعقەدە لەگەڵ ئەوانی تر ناگونجێت پەیوەندیەکانی لەگەڵ دەرەوە دەبینی قوتابخانەکە جیاوازە لەوەی کە لەناو شارەکەیە. لە دەرەوەی قوتابخانە چەند دڕندەیەک هەن، ئەوانەی کە لەناو قوتابخانە هاوڕێکان بەدوای دڕندەکە دەگەڕێن، یانی هەمووی ڕەنگدانەوەیەکی هاری پۆتەر بوو بەڵام بە شێوازێکی جیاواز. هەر ئەو جیاوازیە بوو کە چێژێکی زۆری پێ بەخشی، هەر ئەو جیاوازیە بوو وای کرد کە زنجیرەیەک کە وەک هاوڕێیەکم گوتی ئەو زنجیرەی ڕاستە بۆ منداڵان یاخود بڵێین بۆ گەنجان لانی کەم دروست کراوە، هەست دەکەی کە زیاتر بۆ تەمەنی بڵێین سەرووی 10 ساڵی تاکوو 25 ساڵی ئەوانەیە، بەڵام پێم وایە ئەگەر 35 و 40 ساڵیش سەیری ئەو زنجیرەیە بکا چێژێکی یەکجای لێ دەبینێ. بەر لەوەی باس لە یەکەم و دووەم و سێیەم باشترین زنجیرەکانی خۆم بکەم، هاوشێوەی ئەوەی کە پێشتر بۆ باشترین فیلمەکان کردم، چەند لیستێکی تر هەن کە حەز دەکەم لێرە باسیان لێوە بکەم. جا ئەگەر باس لەوانە بکەم کە زنجیرەی باش بوون، یوفۆریا وەرزی دووەمی وەرزێکی خراپ نەبوو، وەرزێکی باش بوو، جێبەجێکردنی هەندێک لە ئەڵقەکانی بە تایبەتی ئەو ئەڵقەیە کە کارەکتەرە سەرەکییەکە بڵێین سەرخۆش دەبێت یاخود مادەی هۆشبەر دەخواتەوە دواتر دەچێتە دەرەوە لەبەر پۆلیس ڕادەکات یەکێک بوو لە باشترین ئەڵقەکان. Love, Death and Robot ئەمە زنجیرەیەکە کە لە ئەڵقەی کورت پێک دێت لە چەند ئەڵقەیەکی کورت پێک دێت جا ئەگەر ئەو زنجیرەیەتان نەبینیوە تەبعەن ئەوە سێ وەرزە وەرزی سێیەمی کە ئەو ساڵ 2022 هات ئەگەر ئەو زنجیرەیەتان نەبینیوە بەڕاستی شتێکی مەزنتان لەدەست دەچێت زنجیرەیەکە هەندێک جار ئەنیمەیشنە هەندێک جار ئەنێمیە هەندێک جاریش بڵین CGI یەکی زۆر بەهێزە کە تەنانەت دەگاتە ئاستی بڵین هاوشێوەی ئاڤاتار و ئەوانە ینی هەمووی CGI و زۆر بە جوانی دروست کراوە بۆیە ناتوانین لە بابەتی ئەنیمی دایبنین دەتوانین بڵێن وەکو زنجیرەیەکی بینەوە لە زنجیرەکە ئەڵقەیەکی چیرۆکێکی تایبەتی هەیە چیرۆکان زیاتر باس لە داهاتوو دەکەن کاتێک هەندێک جار بۆ نمونە کاتێک مرۆڤ نامێنێ هەندێک جار بۆ نمونە مرۆڤ کە ماوەتەوە یاخود شێوازی ژیانی مرۆڤ گۆڕاوە مون نایت. پێم وایە تاکە زنجیرەی مارڤڵی باش بوو کە ئەو ساڵە بینیبێتم. Super hero یەکی زۆر جوانی بە ئێمە ناساند، لە هەمووی گرنگتر نەیبەستیەوە بە چیڕۆکەکانی تر، لەوانەیە ئەو کات دووبارە ون بباین لە ناو چیڕۆکە. پێم وایە لەوانەیە لە وەرزی داهاتوو یاخود بڵێین لە فیلمەکانی تر ئەو کارەکتەرە بێنەوە تا ئاستێک لەوانەیە تێکی بدەن لەبەرئەوەی ئەوە ئیشی مارڤڵ و نێتفلێکس و دیزنی ئەوانەیە کە کارەکتەرە باشەکان تێک دەدەن. بەڵام بۆ خۆی ئەوەی کە لە وەرزی یەکەم بینیمان super hero ی مون نایت زۆر بە جوانی پیشاندرا review م بۆی کردووە لە یوتیوب دەتوانن بچن سەیری بکەن. Prehistoric Planet ئەگەر مراقی یاخود ئەگەر سەیری زنجیرە دۆکیومێنتارییەکانی دێڤد ئەتنبرا ناکەیت ئەوا شتێکی هەرە مەزنت لە ژیان لەدەست داوە. دێڤد ئەتنبرا هەموو ئەوانەی کە دەیناسن دەزانن کە لە بابەتی دۆکیومێنتاری لە بابەتی ژینگەناسی ئەوانە چەندە خزمەتێکی گەورەی کردووە. جا دەگەڕێتەوە لە زنجیرەیەکی نوێ کە باس لە جیهانی دایناسۆرەکان دەکات لە ڕابردوو، بەڵام ئەوەی کە پیشانی دەدات و شێوازی پیشاندانەکەی زۆر جوانە کە لە ڕێی چیڕۆکەوە، هەر ئەڵقەیەک چیڕۆکی چەند کارەکتەرێکی دایناسۆر باس لێوە دەکات لە هەریەکە لە کیشوەرەکان، بۆ نمونە دەچێت بۆ کیشوەری ئەمریکای باکوور لەوێ چەند بڵێین دایناسۆرێک کە ناسراون کە لەوێ هەبووبن چیرۆکێکیان لەبارەوە باس دەکات، لە ڕێی ئەو چیرۆکەوە مەعلوماتێکی زۆر دەگەیەنێت لەوەی کە ڕابردوو دایناسۆرەکان چۆن ژیاون، پیشاندان و دروستکردنی دایناسۆرەکان زۆر جوان بوو، ئەو مەعلوماتانەی کە لەبارەی دایناسۆرەکان دەیزانین مەعلوماتی زۆر دەقیقن، یانی ئەوەی کە تۆزێک بۆ بڵێ ئیمانی هەبێت کە دایناسۆرەکان هەبوون قەناعەتی پێ دێت کە بەڕاستی ئەوە چیرۆکێکی ڕاستی بێ ئەو ڕووداوی ڕاستی بن. زنجیرەیەکی تر See وەرزی سێیەم و کۆتایی، کۆتاییەکی زۆر جوان بوو، کۆتاییەکی زۆر جوان بە بابا ڤۆس درا. Succession وەرزی سێیەم یاخود میراتگری وەرزی سێیەم یەک لە باشترین زنجیرە دراماییەکانە کە لەو چەند ساڵەی ڕابردوو پەخش کرابێت. تەبعەن ئەو زنجیرەیە وەک دەڵێن ئێمی نەهێشت، زۆربەی خەڵاتەکانی ئێمی لەو دوایانە هێناوە و بە شایەنیش. زنجیرەیەکی درامی زۆر ناوازەیە. Westworld وەرزی چوارەم و کۆتایی، تەبعەن پێم وابێ پێشتر ڕاگەیەندرابوو کە وەرزی پێنجەم دەبێت بە کۆتایی، بەڵام بەم دواییانە کۆمپانیای HBO ڕایگەیاند کە وەرزی پێنجەم بەرهەم ناهێنرێت و وەرزی چوارەم دەبێت بە کۆتایی. تەبعەن کۆتاییەکەی تا ئاستێک قایلکەر بوو، ناڵێم قایلکەر نەبوو، کۆتاییەک بوو کە جوان بوو بۆ دۆلۆرێس و ئەوانە. زنجیرەی Vikings Valhalla کە بڵێین prequel یاخود بەشێکە لە جیهانی ڤایکینگ بەڵام زنجیرەیەکی جیاوازە یاخود بڵێین کارەکتەرەکانی جیاوازن، ئەو زنجیرەیەش بە هەمان شێوە گەڕاندنەوەیەکی زۆر جوان بوو بۆ جیهانی ڤایکینگەکان، پیشان دەدرێت کە پێشکەوتنی تەکنۆلۆژیا و پێشکەوتنی جیهان چۆن کاری لەو ڤایکینگانە کردووە، لە هەمان کاتدا دڕندەیی و شتەکانی ئەو ڤایکینگانە هەر پێشان دەدا کە دەبینین تەنانەت دوای 100 ساڵیش ئەوان هەندێک کلتوری خۆیان زۆر بە جوانی پاراستووە. دوای زنجیرەش لە زنجیرە باشەکان بریتی بوو لە زنجیرەی English کە لە شەش ئەڵقە پێک دێت، باس لە سەردەمی داگیرکاری ئەمریکا دەکات یاخود بڵێین دروستبوونی ئەمریکا دەکات، ئەکشن و شتەکانی ئەو کات پێشان دەدات کە بڵێین شەڕ لە نێوانیان دروست دەبێت، چەند ئەڵقەیەک هەمووی دەتوانم بڵێم شەڕی تێدایە، هەمیش لە هەمان کاتدا پەیوەندی بڵێین نێوان ئەو کۆمەڵانە زۆر بە جوانی باس لێوە دەکات، بۆیە. ئەمە یەکێک بوو لەو زنجیرانەی کە دەکرا بێتە ناو top ten ەکانی منیش لەبەر ئەوەی چێژێکی باشم لێ بینیان، ڕاستە ئەڵقەکانی کەم بوو بەڵام دراما و شتەکەی جوان بوو، ئەکشنەکەی جوان بوو، حیواڕەکانی زۆر بەهێز بوون. ئێستا ئەگەر باس لە هەندێک ئەو زنجیرانە بکەین یاخود بە دیاریکراوی سێ زنجیرە بکەین کە بەداخەوە ئەو زنجیرەی نەبوون کە من حەزم لێ دەکرد، لەوانەیە هەندێکیان بۆ من بەچێژ نەبووبن، لەوانەیە بۆ نمونە بۆ ئێوە زۆر بەچێژ بوو یاخود زۆر زنجیرەی باش بووبن، بەڵام ئەو سێ زنجیرەیە کە ئێستا باسیان لێوە دەکەم بەداخەوە ئەو زنجیرەی نەبوون کە من تەوەقوعم دەکرد پێش ئەوەی سەیریان بکەم. زنجیرەی یەکەم Sandman، بەڕاستی ئەو زنجیرەیە بەڕاستی نێتفلێکس خەساری کرد. تەبعەن لە ڕووی چیرۆکەوە چیرۆکێکی بەهێزی هەیە زنجیرەکە وەک خۆی کە لە بڵێین کۆمیکەکەوە وەرگیراوە چیرۆکێکی بەهێزی هەیە بەڵام پەیامی چیرۆکەکە زۆر خراپە یانی بەتایبەتیش بۆ کۆمەڵگەی ئێمە پەیامێکی جوان نییە دواتر پیشاندانیشی هان لەڕێ ئەو ئەجێندایانەی کە نێتفلێکس زۆر باسی دەکات زۆر بێتام بوو سەرەتاکانی زۆر جوان بوو یانی کە تەنیا باس لە کارەکتەری ساندمان دەکرد کە بڵێن لای مرۆڤەوە دەستگیرکراوە هەوڵدە خۆ ڕزگار بکات، بەڵام دواتر چەندان ئەجێندا و چەندان بابەتی سیاسی و بڵێن ڕەگەز و ئەوانە دێنە ناو زنجیرەکە کە تەواو بێتام دەبێ لە چیرۆکەش کەم دەکەنەوە، تەنیا من ئەو قسەیە ناکەم لە IMDb ش ئەگەر سەیر بکەن سێ چوار ئەڵقەی یەکەم rating یان زۆر بەرزە سێ چوار ئەڵقەی کۆتایی rating یان زۆر لاوازە یانی دەبینی لێرەوە تێدەگەیت کە ئەگەر focus ەکە تەنیا لەسەر ساندمان و چیرۆکی ئەو با زۆر بەهێز دەبوو، بەڵام دواتر کە ئەجێندا و بابەتی سیاسەت و بڵێن جێندەر و ئەوانە هاتنە ناو لە زنجیرەکەشیان تێکدا. بەڕاستی ئەمە زنجیرەیەک بوو حەزم دەکرد بەهێزتر با، بەتایبەتیش لەبەر ئەوەی کارەکتەری ساندمان خۆی کارەکتەرێکی کاریزماییە، یانی یەکێکە لە ئەو کارەکتەرانەی کە سەرباری ئەوەی زنجیرەکەم بەدڵ نەبوو، بەڵام بەڕاستی یەکێک بوو لە کارەکتەرە کاریزماییەکان کە لەو ساڵە بینیمان. لەگەڵ ئەوەشدا زنجیرەکەی نەک کاریزمای نەبوو بەڵکو زنجیرەی زۆر لاواز بوو. تەبعەن بۆ ئەوەیش review م کردووە لە یوتیوبی خۆم دەتوان بچن سەیر بکەن کە چ خاڵێک بووە وای کردووە ئەو زنجیرەیە ئاوا بەدڵم نەبێت. دووەمیان زنجیرەیەک بوو کە ڕاستگۆیانە بڵێم هەر سەیرم نەکرد، بەڵام هۆکاری سەیر نەکردنەکەی ئەوەیە کە بوو بە ئەو زنجیرەی کە کەمترین rating ی پێدراوە لە نێتفلێکس، ئەو زنجیرەیش بریتی بوو لە Witcher Blood Origin، ئەو زنجیرەی لە جیهانی Witcher ە، زنجیرەکە خۆی لە کتێبەکان ئەوان وەرنیژراوە بەڵکو چەند نووسەرێک خۆیان نووسیویانە، تەبعەن زنجیرەکەم نەبینی بەڵام هەر کاتێک review ەکم دەخوێندەوە هەر کاتێک سەیری review ەکم دەکرد لە یوتیوب هەموویان باسیان لە خراپی ئەو زنجیرەیە دەکرد، هەموویان وەک بڵێین دەیانگوت خۆزگە سەیری ئەو زنجیرەیەمان نەکرد با پێشنیاریان دەکرد کە سەیر نەکەم. جا بۆیە ئەو زنجیرەیە بوو بە زنجیرەیەکی بێ هیواکەر بەلای منەوە چونکە خۆم شەیدای جیهانی Witcher م چ لە video game ەکان چ بڵێین وەکو کتێبەکە کە بەڕاستی کتێبی هەرە ناوازەن کە ئەسلی بابەتەکە لەو کتێبە وەرگیراوە دواتریش زنجیرە ئەسلیەکە کە Witcher بوو وەرزەکانی پێشتر یەکەم و دووەم بەڕاستی زنجیرەی زۆر ناوازە بوون بەتایبەتیش کارەکتەری بڵێین هێنری کاڤڵ کە ڕۆڵی گێراڵتی گێڕاوە زۆر زۆر ناوازەتری کردووە. هەر بۆیە تا ئاستێک بە پەرۆش بووم تا ئەو زنجیرەیە ببینم بزانم ئاخۆ Witcher ەکان چۆن دروست کراون ئاخۆ origin یاخود سەرەتای دروستبوونی ئەو Witcher انە چۆن بووە بەڵام کە ئەو هەموو ڕەخنەیەم بڵێین لەسەری بینی هەر بۆیە بڕیارمدا کە سەیر نەکەم و بەهۆی ئەو هەموو ئەجندا و شتانێک کە تێکەڵ کرابوون بە چیڕۆکی زنجیرەکە وای کرد کە بڕیار بدەم زنجیرەکە سەیر نەکەم. زنجیرەی سێیەم بە دڵنیایەوە پێم وابێ لای زۆربەتان surprise دەبێت لەبەر ئەوەی زنجیرەیەک بوو کە ئەو ساڵ بە هەمان شێوە زۆر ناسرا بەڵام نازانم ئەو حەزەی من بۆ ئەو زنجیرەیە زۆر کەم بوو هیچ حەزم پێ نەکرد وەکو ئەو خەڵکە ئەو زنجیرەش بریتی بوو لە دامەر یانی ڕاستگۆیانە دەڵێم لەوانەیە من یاخود بڵێن ئەو ژانرێک کە من حەزی دەکەم ئەوە نەبێت کە زنجیرەی دامەر پێشانی دا بەڵام زنجیرەیەک بوو بەلای منەوە سارد و سڕ بوو هی ئەوە نەبوو ئەو هەموو ئەڵقەیە باس لە کارەکتەرێک بکرێت هی ئەوە نەبوو ئەو هەموو ئەڵقەیە تایبەت بکرێت بۆ ئەوەی کە ئایا چۆن هۆکارەکانی ئەنجامدانی ئەو ڕووداوانە چی بوون، هۆکاری ئەنجامدانی ئەو تاوانانە چی بوون لەلایەن ئەو کەسەوە. بە گشتی لە زۆربەی ئەڵقەکان هەستم بە ساردوسوور دەکرد، هەستم بە خاوییەک لە ئەڵقەکان دەکرد، هەر بۆیە ڕاستگۆیانە بڵێم ئەو چێژەم لێی نەبینی کە تەوەقوعم دەکرد، تا ئاستێک زنجیرەیەکی بێ هیواکەر بوو بەلای منەوە. لەگەڵ ئەوەشدا دووبارە دەکەمەوە لەوانەیە زۆربەتان پێتان سەیر بێ لەبەر ئەوەی زنجیرەیەک بوو زۆر زۆر ناسرا، هۆکارەکەشی هەر ئەوە بوو کە بێ هیواکەر بوو ئەگەر زنجیرەیەکە نەناسرابا لەوانەیە هەر سەیرم نەکردبا بەڵام کە ئەوەندە ناسرا دواتر چووم سەیرم کرد وانە هاتەوە بەڕاستی بەلای منەوە بێ هیواکەر بوو. ئێستاش ئەگەر بە کورتی لیستی باشترین زنجیرە ئەنیمیەکان باس بکەم چونکە پێم وابێ غەدرە کە ئەوانە بێنە ناو زنجیرە بڵێین ئەوانە کە سینەمایین و زنجیرە ڕاستەقینەن پێم وابێ باشترە کە ئەنەمیەکان بە تایبەتی باس لێوە بکەم تەبعەن ڕاستە تا ئێستاش بڵێین ئەوەندە سەیری ئەنەمی ناکەم وەکو زنجیرەکانی تر بەڵام ئەوەی کە ئەو ساڵە بینیومە سێ ئەنەمی زۆر بەدڵم بوون یەکێک لەوانە Attack on Titan وەرزی چوارەم part ی دووەم بەڕاستی پێم وابێ هەرچی بڵێن لەبارەی Attack on Titan کەمە یعنی چەندی لەبارەوە بڵێین لە مەزنیەکەی ئەو هێشتا باس بەتای باسمان نەکرد و هێشتا قیمەتی خۆمان پێ نەداوە لەبەر ئەوەی ئەو چیرۆکە جوانە ئەو چیرۆکە بڵێن قوڵێک کە Attack on Titan هەیەی کەم زنجیرە هەیەی من خۆم بە یەکێک لە ئەو سێ زنجیرانەی دادەنێم کە دووبارە بوونەوەیان ئەستەمە بە درێژایی مێژوو ناڵێم ئەستەم ئەستەمە بەڵام دووبارە بوونەوەیان زۆر زەحمەتە یانی بە تایبەتی لە ڕووی چیرۆکەوە یەکێکە لە باشترین چیرۆکان کە تا ئێستا بینیبێتم. جا وەرزی چوارەمیش تەواوکەرێکی زۆر جوانی ئەوە بوو ئەوە بوو کە شۆڕشەکە یاخود تەواو هەڵگیرسانەکەی ئێرن یێگەر دەستی پێکرد و ئەوە بوو هێرشی کردە سەر هەموو جیهان و ویستی تۆڵەی خۆی یاخود تۆڵەی ئەو شوێنێک کە ئەو لێی دەژی بکاتەوە نامەوێت لێتان spoil بێ بۆیە باسی ئەو ناکەم بەڵام ئەوەی کە بڵێین لە وەرزی چوارەم و بەتایبەتیش part ی دووەم ڕوویدا یەکێک بوو لە بابەتە باشەکان کە لە 2022 بینیم. یەکێکی تریان وەرزی دووەمی Demon Slayer کە بە هەمان شێوە زۆر زۆر ناوازە بوو لەلایەک چیڕۆکەی زۆر زۆر ناوازە بوو لەلایەش تر ئەکشن و شتەکانی یانی پێم وایە تا ئێستا باشترین ئەنیمیە کە من بەخۆم بینیبێتم بە تایبەتی لە بابەتی ئەکشن و شەڕ شمشێر و ئەوانە یانی ئەو شەڕی کە لە کۆتاییدا دەیبین لێ نێوان گیوتارۆ و بڵێن کارکتەرە باشەکە نازانم باش ناوەکەیم بەبیر نایەتەوە بەڵام کە ئەو شەڕە دەبینی. ئەو شمشێر لێکدان و ئەوانە ئەو visual ە جوانە پیشان ئەدات لە ڕێی ئەنیمیەکەوە بەڕاستی سەرنجڕاکێش بوو. لەلایش تر کارەکتەرەکان کە کارەکتەری charismatic بوون کارەکتەرێک بوون کە پەیوەست بوو پێیانەوە تەنانەت خراپەکارەکانیش بۆ نمونە گیوتارۆ داکی یەکێک بوون لە باشترین خراپەکارەکان کە لە ئەنیمی بینیبیتم یانی زۆر مەراق دەبی لەگەڵیان ئەوەی کە ها کارەکتەری جۆرێک لە psychopath ن جۆرێک لە شێتن بەڵام لە هەمان کاتدا بڵێن چیرۆکێکیان هەیە هاک دەبین چیرۆکێکی جیاوازی خەمبارکەریان هەیە. دووبارە زیاتر باس لە چیرۆکەکە ناکەم چونکە ئەمەش بە هەمان شێوە review ی تایبەتم بۆ کردووە لە یوتیوبی خۆم بەڵام ئەو وەرزەی Demon Slayer وەرزی دووەمیش هاوشێوە وەرزی یەکەم بوو بە یەکێک لە باشترین بەرهەمەکان کە لە 2022 بینیم. سێیەم بەرهەمیشیان لە بواری ئەنێمی بەرهەمێکی نوێ بوو کە ئەم وەرزە یەکەم جار بوو وەرزی یەکەمی لێ بڵاو کرایەوە لەم ساڵە ئەویش بریتی بوو لە زنجیرەی ئەنێمی Chainsaw Man. زنجیرەکە بە کورتی باس لە کوڕێکی گەنج دەکات کە مشارێکی کارەبایی پێیە بەڵام بەهۆ ڕووداوێکەوە ئەو مشارە بڵێن دەکەوێتە ناو جەستەی ئەو هەر بۆیەش خۆی دەبێت بە مشارەکە یانی بەپێی ئارەزوو هەندێک جار حەزی لێبێ خۆی دەکات بە مشارەکە ڕێک هاوشێوەی Attack on Titan ئەگەر حەزی لێبێ خۆی دەکات بە دڕندە یاخود بڵێین ئەگەر پێویست بکات دەبێت بە دڕندە و دواتریش دەگەڕێتەوە بۆ شێوەی مرۆڤ. لە زنجیرەکە باس لە سەرکەشی ئەو دەکات کە سەرەتا بۆ کوشتنی ئەهریمەنەکانە دواتر دەکەوێتە ناو ڕێکخراوێک کە کاری کوشتنی ئەهریمەنەکان دەکەن. یانی ئەوەی کە 12 ئەڵقە لەگەڵ ئەو کاراکتەرەین چەندان ڕووداوی سەرنجڕاکێش ڕوودەدەن، چەندان حەماس و جۆش خۆش دەکەوێتە ناو بڵێین زنجیرەکە. یەکێک لە ئەڵقەکانی زنجیرەکە 9.5 ی پێدراوە بۆیە دەیسەلمێنێت کە زنجیرەیەکی باشە. یەک دوو ئەڵقەی نۆیان پێدراوە بەڵام 9.5 ئاخر بەرزیەتی. ئەڵقەکانی تریش زۆربەیان هەشتیان هەیە. یانی ئەمە ڕوونی دەکاتەوە کە بە جدی یەکێک بوو لە باشترین بەرهەمەکان کە لە 2022 بینیم. لە ڕووی visual ی ئەوانەشەوە سەلماندوویەتی کە زنجیرەیەکی باش بوو. بەڵێ بەڕێزان ئێستا با باس لە دوایین سێ زنجیرە بکەین کە لە 2022 لە بابەتی زنجیرەی سینەمایی باشترین زنجیرەکان بوون بەلای منەوە و باس لە زنجیرەی سێیەم دەکەم بە دیاریکراوی ئەویش بریتی بوو لە زنجیرەی ئەندۆر. تەبعەن ئەو زنجیرەیەش یەکێک بوو لەو زنجیرانەی کە بەم دوایانە بینیم. جیهانی Star Wars من خۆم زۆر پێی سەرسامم زۆر حەز بە جیهانی Star Wars دەکەم دەتوانم بڵێم هەموو فیلمەکانم بینیوە لەوانەیە هەموو زنجیرەکانم نەبینیبێ بە تایبەت زنجیرە ئەنیمەیشنەکان بەڵام فیلمەکانم هەمووی بینیوە یەکێک دەبێت لە باشترین زنجیرەکان یاخود یەکێک دەبێت لە باشترین بەرهەمەکانی جیهانی Star Wars کە تا ئێستا بینیبێتم چ لە زنجیرە چ لە فیلم و چ لە ئەنیمەیشنەکانیش کە هەندێکیانم لێ بینیوە پێم وایە ئەمە یەکێکە لە ئەو بەرهەمانەی کە زۆر سەرنجڕاکێشە. هۆکاری ئەوەش کە ئەوە زۆر سەرنجڕاکێشە لەلایەک ئەوەیە کە پەیوەستە بە یەک کارەکتەرەوە باس لە یەک کارەکتەر دەکا یانی زۆر ناچێتە ئەولا ئەولا جیهانەکە زۆر ئاڵۆز بکات بەتایبەتی کە جیهانی Star Wars خۆی زۆر ئاڵۆزە زۆر یانی بابەتی لێ دەبێتەوە زۆر جیهانی تێدایە ئەگەر کەمێک ئاگادار نەبی لەوانەیە بڵێن سەر لێ بشێوێنێ بۆیەش ئەو زنجیرەیە کە تەرکیز دەخاتە سەر یەک کارەکتەر پێم وابێ کارێکی جوان دەکات تەنیا سەرکەشیەکانی ئەو پیشان دەدات لە هەمان کاتدا سەرکێشیەکانی ئەو جیاوازن دەبین لە ئەو شوێنێک کە دەچێت بۆ بەندیخانە کە دەتوانین بڵێن قیمەی یاخود لە لوتکەی ئەو زنجیرەیە لەوەیە کە لە بەندیخانەیە ڕووداوەکان کە لە بەندیخانە ڕوودەدەن ئەڵقەیەکی پێم وابێ 9.6 9.8 شتێکی وای هەیە ئەڵقەی ئەوەی کە لەناو بەندیخانەکەن ئەڵقەیەک زۆر زۆر ناوازەیە یانی بەگشتی ئەڵقەکانی تر بە هەمان شێوە هەشت نۆیان هەیە. زنجیرەکە گەشتێکی زۆر جوان دەکات لەگەڵ کارەکتەری ئەندۆر کە سەرکەشیەکە لە کارەکتەرێکی ئاساییەوە دەبێت بە کارەکتەرێکی بڵێین تا ئاستێک ئەفسوناوی کە لە جیهانی Star Wars دا هەبێت تاوان پێشتریش ئەمەمان لە Rogue One بینیوە تا لێتان spoil نەبێ ناڵێم لەوێ چی ڕوودەدات ئێستا لێرە بڕیاریان دا کە زنجیرەیەکی تایبەت لەبارەوە بکەن و بەجدیش ئەم زنجیرەیە زنجیرەیەک بوو کە کاتی خۆتی بۆ تەرخان بکەی. لە پلەی دووەمی باشترین زنجیرەکان پێم وابێ هیچ گومانیش تێدا نیە ئەگەر بڵێین زنجیرەکە لە دروستکەرانی Dark ە دەبێت بە یەکێک لە باشترین زنجیرەکان ئەویش بریتیە لە زنجیرەی 1899 تەبعەن review م بۆ ئەو زنجیرەیە کردووە لەوێ خاڵە بەهێز و لاوازەکانم پیشان داوە بەڵام وەک باسم کرد ئەگەر زنجیرەیەک بێ ئەوانەی Dark یان دروست کرد ئەوە بە بەهێزی دروستیان کرد هەر ئەوان بن دەری بهێننەوە و دروستکران و بڵێین سیناریۆ شتەکانی بۆ بکەن پیشانی دەدات کە ئەو زنجیرەیە دەبێت چەندە بەهێز بێت تا ئاستێک هەمان هەستی پێداینەوە تا ئاستێک شێوازێکی گەڕانەوە بوو بۆ ڕووداوەکانی Dark نهێنێکی جیاواز و بەڵام بە هەمان شێوە ئەو تاریکی و ئەو نهێنی ئامێزی ئەوانی پیشان دراوە. چەند کارەکتەرێکی نوێمان ناسی، چەند کارەکتەرێکی جیاواز، چەند ڕووداوێکی جیاواز، جۆرێک لە نهێنی جیاوازمان بینی کە پێم وابێ تا کۆتاییەکەش تەواو سەری لێ دەرناکەین یانی لە کۆتاییەکەش کە دەکەویە ناو نهێنیش ترەوە دووبارە سەرنجڕاکێشی زنجیرەکە پیشان دات تەبعەن خۆشی زنجیرەی Dark یاخود بڵێن ئەوانەی کە Dark یان بەرهەمێناوە خۆشی ئەو چیرۆکە لەوەدایە کە. تۆ تەنانەت تا کۆتاییەکەش لە نهێنییەکان تەواو دەرناچیت، هەمووی نهێنییە، ئەو نهێنییانەش خۆی سەرنجڕاکێشن، خۆی چێژبەخشن، باس لە خەیاڵ و شت دەکات کە چی خەیاڵە چی ڕاستە، نهێنی زۆر جوانی تێدایە، پێم وابێ زۆربەتان چێژ لێ دەبینن، بەتایبەت ئەگەر حەزت بە نهێنی بێ، حەزت بە بڵێین چیڕۆکی تا ئاستێک معقد بێ، پێم وابێ زنجیرەیەکی ناوازەیە. لەوانەیە ئەگەر ئێستا پێشتان نەڵێم کە یەکەم زنجیرە بەلای منەوە چ بووە، لەوانەیە زۆربەتان بیزان بەتایبەت ئەوانەی کە متابەعەی من دەکەن لە یوتیوب لە بڵێین ئینستگرام و فەیسبوک و ئەوانەیە، لەوانەیە زۆربەتان بزانن کە دڵخوازترین زنجیرەی من چی بووە، لەبەر ئەوەی لە جیهانێکە کە دڵخوازترین جیهانە بەلای منەوە، ئەویش زنجیرەی House of the Dragon ە لە جیهانی وێسترۆس و جیهانی A Song of Ice and Fire کە جیهانی جۆرج مارتنە. جا تەبعەن پێش ئەوەی ئەو زنجیرەیە بڵاو بکرێتەوە کەمێک ترس هەبوو یاخود دەتوانم بڵێم ترسێک هەبوو لەوەی کە ئەو زنجیرەی هاوشێوەی وەرزی کۆتایی Game of Thrones نەتوانێ بگاتەوە ئەو پلەیە کە لە سەرەتاکانی Game of Thrones بینیمان. بەڵام بە پێچەوانەوە ئەم زنجیرەیە وەکو بوژانەوەیەک وابوو، دووبارە زیندووکردنەوەی ئەو جیهانە بوو کە هەرچەندە بەلای منەوە نەمردبوو بەتایبەت لە ڕێی کتێبەکانەوە هەر بەلامەوە خۆشترین جیهان بوو، بەلامەوە سەرنجڕاکێشترین جیهان بوو، لەلایەکی تر ئەوەی کە Game of Thrones تەنانەت وەرزی کۆتاییشی ئێستاشی لەگەڵ بێ بەلای منەوە باشترین زنجیرەیە باشترین جیهانە، بەڵام ئەو بێ هیوایەی کە لە کۆتاییەکەیدا هەبوو ئەوە شتێکە کە نکۆڵی لێ ناکرێ. هەر بۆیەشە گومان لەوە دەکرا، بەڵام ناڵێم ئەوەی کە لەو زنجیرەیە بوژانەوەیەکی زۆر جوانی پیشاندا، نوێبوونەوەیەکی زۆر جوانی ئەو جیهانە بوو، ئەویش لە ڕێی ئەو چیرۆکەی کە تەنانەت باس لە چەندان ساڵ پێش ئەو ڕووداوەکانی Game of Thrones دەکات. تەبعەن لەوانەیە زۆربەتان بزانن کە چیرۆکە باس چی دەکات، چیرۆکەکە خەیاڵییە لە جیهانی وێسترۆسە کە ئەژدیها و شتی لێن، خانەوادەیەکن کە جیهانەکە دەتوان بڵێم بەڕێوە دەبەن، یاخود لانی کەم کیشوەری وێسترۆس بەڕێوە دەبەن کە بریتین لە خانەوادەی تارگریان ئەو کاتێک کە لە لوتکەدا بوون، بەڵام لەگەڵ ئەوەشدا ڕووداوێک لە ناویان ڕوودەدات کە بریتیە لە Dance of the Dragon یاخود سەمای ئەژدیهاکان، باس لە دروستبوونی ئەو سەمایە دەکات. جا تەبعەن ڕاگەیەنراوە کە ئەم زنجیرەیە چەندان وەرزی دەبێت، لەوانەیە 4 بۆ 5 وەرزی بێت و ئەوەیە لە سەرەتای سەماکە تا کۆتایی سەمای ئەژدیهاکان پیشان دەدات کە ڕووداوێکە و باس لە جەنگی ناوخۆی نێوان تارگەریەنەکان یاخود ئەو خانەوادە بەهێزە دەکات. جا ئەوەی کە لەم وەرزە زۆر بە جوانی دەستپێکی ئەو سەمایە پیشانداین، چۆن هۆکارەکان چی بوون وایان کرد ئەو ڕووداوانە ڕوو بدەن، چی بوو وای کرد کە هەندێک لە کارەکتەرەکان هەندێک بڵێن کردار بکەن کە ببێتە هۆی ئەوەی کاریگەری بەسەر وەرزەکانی داهاتووشدا هەبێ. دووبارە بەهێزی چیرۆکەکانی جۆرج مارتنمان بۆ دەرکەوتەوە، بە تایبەتیش لە ڕێی نووسینێکی بڵێین تەلەڤزیۆنی زۆر جوانەوە کە بە دەرکەوت چۆن معقدی لە کارەکتەرەکان، چۆن ئاڵۆزی یاخود بڵێین تا ئاستێک ئەوەندە بڵێن پڕە لە کارەکتەر زۆر لە ڕاستی دەچێ. ڕاستگۆیانە بڵێم زۆر جار کە سەیری ئەو زنجیرەی دەکەی لەوانەیە تا ئاستێک هەست بکەی کە دەکرێ ئەمە ڕاستی بووبێت، یانی ڕێک هاوشێوەی مێژوویەک نووسراوەتەوە، کارەکتەرەکان وەکو ئەوەی کە کارەکتەری ڕاستەقینە بن نووسراونەتەوە، جگە لە ئەژدیهاکان ئەوەی تر ئەگەر هەر هەمووی وەکو چیرۆکێک نووسرابا یاخود وەکو کتێبێکی مێژووی نووسرابا پێم وابێت زۆربەمان باوەڕمان پێی دەکرد. جا زیاتر لەبارەی ئەو زنجیرەیەوە ناڵێم تا ڤیدیۆکە چیتر درێژ نەبێتەوە، بەڵام ئەمەش هاوشێوەی The Rings of Power نەک تەنیا بۆ زنجیرەکە بەگشتی بەڵکو یەکە بە یەکەی ئەڵقەکان شیکردنەوەم بۆ زنجیرەکە کردووە، دەتوان بچن لە یوتیوب سەیری بکەن لە یەکەم ئەڵقەوە تا دەیەم ئەڵقە هەموو ئەڵقەکان شیکردنەوەم بۆ کردووە کە ڕووداوەکان چیان بەسەر دێت و ڤیدیۆی تایبەتتریشم هەیە ڤیدیۆی زیاتریش لەبارەی ئەو جیهانە هەیتم کە پێشتر بڵاوم کردونەتەوە و لە داهاتووش هەوڵدەدەم بڵاویان بکەمەوە پشتیوان بە خودا. ئەم زنجیرانە ئەوانە بوون کە بەلای منەوە باشترین بوون، هەندێکم باس کردن کە زنجیرەی بێ هیواکەر بوون، یەک دوویەکیان باس کرد، باشترین ئەنیمیەکانم باس کرد، هەندێک زنجیرەم باس کرد کە لە top ten ەکان نەبوون بەڵام زنجیرەی خراپ نەبوون. باس کرد لەوانەیە بەشێک لە زنجیرەکان لەناو ئەو لیستەدا نەبن لەبەر ئەوەی لەوانەیە نەمدیتبن یاخود لەوانەیە بەلای منەوە سەرنجڕاکێش نەبووبن بەلای ئەوە سەرنجڕاکێش بن، حەز دەکەم لە کۆمێنت ڕای خۆتان لەبارەی ئەو بابەتەوە بڵێن. من ئوسامە ئەحمەدم سوپاس.